قوتابی پۆلی دوازدەی دیانەی زانستی داواکارینەوەیە ئەوان بەتەمان داوامان لێ بکەنە سێ بەسێ کەوان بە قسەی خۆیان ئەرێن على اساس وەزیری پەروەردەی دکتۆرالان ئەوەی دایە بڕیاری دەرکردی على اساس هەموو مەکتەب بەس ئەو شتەوە نییە ئەوان بخۆ لە بسۆران ئەو بڕیاریان دەرکردەوە یەکەم و دوای ئەوەش ئەمە لۆ چ هاتنە داوا بکەن خۆ ئاسایە داوام سێ بەسەی بەس باشە لە مەکتەبێت و کارەبات نییە بە نیوڕانە ئەمە پۆلی دوازدە نیە عادەتەن پۆلی 12 دەبی شەش دەرسی خۆی بخوێنی ئەگەر نا منهج زۆرە بە بەڕاناگەوەیە ئەی کاشە گەگەمە بە بەڕانەگەیشتین یعنی چی یعنی گەر دەرس نەخوێنی لە نیوڕانە چەکی دەرسی یەکەم دووەم سێیەم زستانە تاریەبی کارەبانیە چەکی مەجبوری بچی و مارێ دەرسەکە ناخوێندرێ جەکە دەرسەکەش نەخوێندرا ئەلۆ چە چیە مەکتەبی. جگە لەوەش تەڵەبەن هەیە لە دەرەوەی شاریە لە دەرەوەی شاری ئەخوینی لە سیتکان لە هەسنان لە خەڵکان لەو جیانە دێتە مەکتەبێمە لەوێن دەر ئەخوینی ئێوارانیش ئەگەر دەوام ببیتە سێ بە سێ گوناعە تەڵەبە پاش بانگی مەغریبێ بچتەوە مارێ تەڵەبەش ئەوە هەزار یعنی سودفەیە تووشی کێشە چێبی ڕووداوەکە شتەکە جا ئیدی ئەمەش داواکارین بە قسێن بکەن و دەوامەکەی نەگۆڕن هەر بیانێ لە ڕووی مبەڕیدەوە ناوەڵە تا ئێستانێ کە وەرە مەکتەبێ مە هیچ مبەڕیدە چیوەی لێ نییە یعنی تەڵەبە لەو گەرمایی تەنها پان یەک پانکەی لێیە ئەو سویچ پلاک و گڵۆپ ئەو شتانە لە هەموو شتی لە ڕووی خزمەتگوزاری و مەکتەبەکەن سفرە هیچ خزمەتگوزاریەکی نییە.